ئەو جارە تەرح کران سەبارەت بەو کاندیدانی کە بۆ مەحکەمەی تەمیز بوو لە لای ئێمەوانی و کوکوتە لە کوردستانیەکان بە شێوەیەکی تەواو ڕەفز کرایەوە لە بەرەوەی هەستمان بە نیگەرانیەکی زۆر کرد لەو تەهمیشەی کە کرابوو بۆ پێکهاتەی کوردی. ئێستاش دیسانەوانێ لە جەسەی ئەمڕۆە هەمان ناوەکان هاتوونەتەوە پێشەوە. ئەمە لە کاتێکە کە ئێمە وەکو کوتە لە کوردستانیەکان لە بەڕێوشوێنی یاسایی خۆیە کاندیدی شیاو کە شارەزاییەکی تەواویان هەیە لە بواری یاساییە و خبرەیەکی تەواویان هەیە سیڤیەکانیان پێشکەش کراوە، بەڵام لەگەڵ ئەوەشا دیسانەوە لەلایەن سوڵتەی مەجلیسی قەزا ئەمانە دیسانەوە تەهمیش کراون ناوی هیچ کام لەم کاندیدانەی تیانەبوو.